حديقة حيوانات يدخلها الزائرون مجانا. أنا دا أخدم، شوف كل العوائل العراقية تجي تجيب أطفالها، ويعني ويلقبوني صاحب العائلة العراقية. هالقد ما أكثر العراقيين يجون هم وأطفالهم يتفرجون. احنا عندنا بالبيت يعني اسد 3 سنين عمره يفتر من غرفة لغرفه، يعني وعندي بنتي هسه بالكليه، يصارع وياها الاسد، مثل تجي تقرا يجي يشلبه على اشتافه. وەکی مامۆستا ڤێ خولێ هەول دەم کۆ بشێوەیەکی ئەکادیمی کۆ سەر کاری دروارێ فێر بن و ئەکتیڤ ببن. هەول دەم کۆ ئافرەتامە کۆ هەوجە نەبیتن کۆ جلک و جل و بەرگن خۆ ئانی زۆروکن خۆ کۆ بەتەن کەسەکی ئەو خۆ پێڕابیتن و هەموو شێ ڤێ خولێ گەلێکی زیرەک بووین و هیڤیا سەرکەفتنێ بۆ هەموو. ڕۆژ لەسەر گەڕەک. ئەم وەکو ناوەندە وەرزشی لاوێن ئاکرێ هەڤکاری دگەل ڕێکخراوە داد ئەمڕا بووینە بڤەکردنەوە چەند خولەکا چوان زمانێ ئینگلیزی یا دوێ خولەکا دروارێ یا سێ ئێکا سەرتراشینێ و یا چارێ ژی کۆمپیوتەر. مەرەم ژ ڤا خولا ئەوە کو سبەی ئەف ئاوارە یان پەنابەرێت مە بزڤرنە ڤ جێ خو، بشێن ڤی کارەی جێت خو بکەن. Sorry, I forget to enter those. ئاوا دەکەی. I am from France. خەنە ئێستا ڕەواجێکی زۆر زۆری هەیە، لەبەرەوەی زۆرینەی قژەکان ئێستا خەڵکەکەی ئێمە سەری کردۆتە سەر بۆیە موادی کیمیایی و ئەو شتانە، خەڵکەکە گەڕاوەتەوە بۆ خەنە. بەڕاستی خەنە ئیسفادەیەکی زۆر زۆرە بە قژ، لەبەرەوەی مەقەویە بۆ قژ، قژەکە دووبارە ئەژێنێتەوە و ڕەنگیشی زۆر جوانەکە. اینجا ئێستا ڕەنگی هاتووە خەنە، بۆ نمونە ڕەنگی قاوەیی هەیە، باینجانی هەیە، ڕەشی هەیە، سووری هەیە. لەبەرەوەی هەموو ڕەنگەکان هاتووە، ئاسانکاریەکە بۆ خەڵکەکە کە واز لە بۆیە بێن یان لە مادە کیمیایەکان بێنن، ببنە بەکارهێنەری خەنە. خەنە زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ قژ، یعنی یارمەتی دەرێکە بۆ مانەوەی قژەکە. قژەکە کە لەماعەکە ڕەنگێکی زۆر جوانی ئاەتێ، مقەویە بۆ قژ، یعنی وای لێکا ببێتە خۆراکێ بۆ قژەکە. ئێستا ئەم خەنانە هاتووە، بۆ نمونە خەنەکەی سعودیە، ئیماراتی هەیە، خەنەی ئێرانی هەیە. خەنە ئێرانەکان بە تایبەتی ئەم کیسانە ئیسفادەیەکی زۆر زۆرە بە قژ. ئەم خەنانەش زیاتر بۆ ڕەنگ باشە. خەنەی ئیماراتیش هەیە، هەر ڕەنگی جوانە و ئیسفادەی زۆرە، قژەکە نەرمەکات، وای لێکات یعنی سەرنجڕاکێش بێت. لە ڕووی قەیرانەوە بۆ نسبەت خەنە تەئسیرێکی هەبووە، بەس تەئسیرێکی وانە، لەبەرئەوەی خەنە بەرگری مانەوەی زۆرترە، بۆ قژ ئیسفادەی زۆرترە، خەڵک زیاتریەتەوە بەلای خەنەیە. بەڵێ، لە چاو ماوەکانی پێشوە فەرقی کردووە لە ڕووی فرۆشتنەوە و لە ڕووی سەرفیاتەوە، بەس ئێستا هەر خەڵک بەلای خەنایەتەوە. جۆری خەنە باشترە بۆ قژ، لەبەرەوەی مانەوەشی بۆ قژ مەفعولی زۆرترە. ئەگەر بۆ یەکە مدەتێکی کەم مێنێتەوە، خەنەکە زیاتر لە 2 مانگ 3 مانگە مێنێتەوە بە قژەوە، خەڵک ئەوەی پێخۆشتر زیاتر ئەوە بەکارێهێنێ.